گەورەترین پرۆژەی بەرهەمێنانی شیرە. پرۆژەکە لە هەنگاوی یەکەمدا 360 مانگای لە ئەوروپاوە بۆهێنراوە و بە ساندارێکی جیهانی بەخێو دەکرێن و شیریان لێبەرهەم دەهێنرێت. أبقارنا مغذية على الأعلاف النباتية، هذه أول مزرعة في كردستان. مانغا كان من باشترين زوري روكو آلي چان بدادريت، أما يكم چال غيلم شوية لكردستان لليان جمالي چي اندازياري فيرترنريو روچي وسر پشدي دكري زور پيوست من با هاوكاري حكمتا بودامي كني آلي كوشيرا كمان باشترين كواليتي برهم دينين صدا نودي كرمدكانش من خلچي ناوچكن. الأعلاف الموجودة قليلة وشحيحة تحتاج إلى دعم. لێستادا ئەم مانگایانە ڕۆژانە نزیکەی 7 تۆن شیر بەرهەم دێنن. لە ڕێگەی بەشی دووەمی پرۆژەکەەوە شیرەکە بە باشترین کوالێت دەکرێت، بە دەجوەری شیرەمەنی و هەناردەی بازارەکان دەکرێت. بەشی دووەمی پرۆژەکە لە ڕێگەی ئەم ئامێرانەوە شیری مانگاکان بە چەندین پرۆسەی تایبەتدا تێدەپەڕێت و دەکرێن بە چەندین جۆری ماست و پەنێر و دۆ شيرو چندین جوری دیکەی شیرەمەنی. جار الحمد لله تاوکو ئێستاش طلبێکی زۆر زۆری لەسەرە و خەڵکێکی زۆر پێشوازی لێیە کەن، خەڵکێکی زۆر چاوەڕوان کە بۆ نمونە بەرهەمانە بگاتە دەستیان، چونکە بەرهەمانە تامی ڕەنگی بۆنی هەمووی کوردستانە، سروشتیە، یعنی هیچ شتێکی تریتیان نیە. مەسەلەن خلە شتێکی لە ئەوروپا هێنرابێ یا لە دەرەوە لە ئێران ئەوانەی تیانیە الحەمدوللا، و خۆشتان بە چاوی خۆتان بینیتان کە هەمووی سروشتیە. هەر مانگاکانمان ئالیکی سروشتی کوردستان ئەخوا شیرەکان مان هەر بە هەمان شێوە شیرێکی خاص شیرێکی جوان ئەکەوێتە بازاڕ ئینشاءاللە بەم زوان. ئەم پرۆژەیە لە سەر ڕووبەری 300 دۆنم زەوی و با بڕی نزیکەی 10 ملیۆن دۆلار بنیاد نراوە. لە ئێستادا جگە لەو 360 مانگایەی لە نێو پرۆژەکەدان و شیر بەرهەمدێنن وا چاوەڕوان دەکرێت بەم نزیکانە لە ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکاوە 400 مانگای دیکە بهێنرێت بۆ پرۆژەکە بۆ ئەوەی بەرهەمی شیر و شیرەمەنیەکان زیاتر بخەنە بازاڕەوە. هەرێم جاف، کوردستان 24، گەرمیان.